نەوتی ئەم کێڵگەیە بە درێژایی هەزاران کیلۆمەتر لە ڕێگای بۆری و تانکەرەوە گەیشتە زۆربەی وڵاتانی جیهان کەچی هاوڵاتیانی تەختەق بە مەبەستی وەرگرتنی بە شەنەوتەکانیان بە دووری 15 کیلۆمەتر لە کێڵگەکەوە دوو ساڵە بەرمیلەکانیان ڕێز کردووە و نەوتیان پێنادرێت. ماوەی 3 ساڵمەستێ بەرمیلم لێرەیە، تاکو ئێستا چۆن لێرە هەلێرەوە ڕێک ژەنگ لێی داوە. تقریبان ئەوە 15 کیلۆمەتر نەوتەکەش لێمانە دوورە. لە پێش تاوی خمان نەوتەکە بن بە تەنکەر بە بۆڕی، بەڵام هەتا کوێساش کە چاوەڕ لێمانە داواتەوە. نەوتکردن لەو کاتەیە زۆر گرانە بۆ ئێمەش ناگونجێ. بۆ خۆم شخصی خۆم پێش مەرگم ماشکم 500,000 150,000 بۆ کرێخانە، ئەو گشت بۆ مەسرف منداڵەکانم. ئەم بەرمیلانەی دەبینی لە پشتمانەوە، ئەوە ئەو بەرمیلانەن کە هاوڵاتیانی ناحیەی تەختاق ساڵ لە ساڵانی ڕابردوو دوو ساڵ بەر لە ئێستا دا ناوە بۆ وەرگرتنی نەوت، یاخود لەسرەدا ناوە بۆ وەرگرتنی نەوت کە ساڵانەکە لێرە ئەم بەرمیلانە وەستاون بەبێ ئەوەی پشکێک نەوت چوبێتە ناو بەرمیلەکانیان. ڕۆژانە هەزاران بەرمی نەوت لە کێڵگەی نەوتی تەختەقەوە هەناردەی دەرەوە و شارەکانی تری هەرێم دەکرێت. قایمقامی کۆیە دەڵێت کۆیە و تەختەقیش وەک قەزاونەحیەکانی تری کوردستان بەشەنەوتیان پێدەدرێت. تا ئێستا هیچ بەرنامەیەک نییە بۆ دابشکردنی نەوت. ئێمە وەرگرتنی نەوت بۆ خێزانەکانی کۆیە لە ڕێگەی پارێزگای هەولێر و لە ڕێگەی بەڕێوەبەرەتی گشتی دابشکردنی بەرهەمە نەوتیەکان دەبێت لە هەولێرەوە. تا ئێستا سنووری محافظەی هەولێر هیچ بەرنامەیەک نییە. هەر کاتێک لە سنووری محافظەی هەولێر بەرنامە هەبوو، ئەو کاتە ئێمەش وەکو هەموو قەزاونەحیەکانی تر لەگەڵ هەولێر مامەلەمان لەگەڵ دەکات و بەو شێوەیە هەولێر بەرنامەی خۆی دەبێت. ماوەی دوو ساڵە وەزارەتی سامانە سروشتیەکان بەشەنەوتی هاوڵاتیانی دابەش نەکردووە. لە ئێستادا نرخی یەک بەرمی نەوت لە بازاردا 120,000 دینارە. دوو ساڵە هاوڵاتیانی تەختەق بە مەبەستی وەرگرتنی بەشەنەوت بەرمیلەکانیان لێرە ڕیز کردووە. نەوتی کێڵگەی تەختەق گەیشتە بەندەری تورکیا و ئەمریکا، بەڵام دانیشتوانی ئەم ناحیەیە نەبوونە خاوەنی بەرمیلێک نەوت. ئاری سابرکێنێن تەختەق.